ڕێکخراوی وادی ئەڵمانی لە قوتابخانەی گوندەکانی گەرمیانەوە پرۆژەی ژینگەی و تەندروستی دەست پێ دەکات. ئەم پرۆژەیە ماوەی دوو ساڵ بەردەوام دەبێت و لە یەکەم هەنگاویشدا دە قوتابخانە دەگرێتەوە. ئێمە وەکو ڕێکخراوی وادی با بڵێن پرۆژەیەکمان هەیە. ئەم پرۆژەیە بۆ ماوەی دوو ساڵە پرۆژەکە لە نێو قوتابخانەکان جێبەجێ دەگرێت، تایبەتە بە ژینگە و باخچەی نێو قوتابخانەکان. چوبدە قوتابخانەمان هەڵبژاردووە لە ناو خوێندنگاکان سەر بە قەزای کفری و کەلار و ناحی ڕزگاری و قەزای دەربەندی خانە. ئەمڕۆ لێرێن لە قوتابخانەی لاڵی خان بۆ ئەوەی چالاکیەکی تەندروستیمان هەیە لە ڕووی زانستیوە، دکتۆرێکی پزیشکی ددانمان هێناوە بۆ ئەوەی خوێندکاران و مامۆستایانمان کۆ کردووە لەم چالاکیەدا، ڕێنمایی تایبەت بە پاراستنی دەم و ددان پێیان بڵێتەوە. چۆنێتی دانیشتن و پاکڕاگرتنی لە ڕووی تەندروستی و سەوزکردنی ژینگە و گرنگیدان بە باخچەی قوتابخانەکان ئامانجی پرۆژەکەیە. جا من سەرەتا باسی کێشەکانی دەمودانیان بۆ کە چی وە ئەکادانەکانیان کلۆر بێ یا پیس بێتەوە. اینجا شۆردنی ددان و کاتەکانی و چەنێک بەردەوام بن لەسەری هەمووییمان پێوتون منداڵەکانش زۆر جوانوەریان گردیانی هەمووی فێر بوو لە بەری کردەوە کە چۆن بیشوە. حتمما ئەم چالاکیانە زۆر زۆر گرنگگەی ئێمە هەروەها زۆر سپاسی ڕێکخراوی وادی ئەڵمانیەکەین کە بەردەوام قوتابخانەکەمان بەسەرەکەن و کار و چالاکیەکەن. بابەتی ئەمجارە چالاکی ئەمجارە چالاکی پشکنین دانی خوێندکارانە قوتابیانە لەبەرەوەی لە گوندەکانە بنکەین تەندروستی نییە یان بە ئاسانی دەستیان ناگا بە شارەکان و بەرچاوڕوونیان هوشیاریانە لەسەر پاراستنی ددان. ئەم چالاکی ئەمڕۆ بۆ ئێمە گرنگیەکی گەورەی هەیە لە قوتابخانەکەمان و خوێندکاران و مامۆستایانش بەگەرمیوە زۆر بەگەرمی پێشوازیان لە چالاکی ڕێکخراوەکە کرد. خوێندکاران بە کارەکە دڵخۆشن و ڕێگای دووری شارەکانیان بۆ نزیک دەکاتەوە لە ڕاهێنانی ئەم جۆرە ڕێنمایانە. ئێمە خەڵکی گوندی لاڵی خانین، ڕاستە لە شاری شۆ دوورین، بەڵام کە ئەم ڕێکخراوی وادی ئەڵمانی هاتن زۆر دەستخۆشیان لێ دەکەین بۆ ئەوە چالاکەکەی ئەم ڕۆژ لەسەر ددانەکانمان. من زۆر زۆر سوودێکی زۆرم لێبینی، هیوادارم ئەوانشی کە گویان لێگرە سوودێکی زۆریان لێبینی، چکە زۆر زۆر سپاسان لەگەم ماندوو بوون و هاتن بۆ ئێرە و ئێمە سوودێکی زۆر زۆرمان لێبینی. ئەم پرۆژەیە بەردەوام دەبێت و هەوڵ ئەدرێت زۆرترین خوێندکاری گوندەکان بەشدار بن لەم جۆرە ڕاهێنان و هۆشیارە ژینگەیانە و بە جۆرێک لە پاڵ زانست و پەروەردەدا ڕەنگدانەوەی هەبێت لە سەرژیانی ڕۆژانەیان. شاخەوان محەممەد، کورسات نیوز، گەرمیان.